سبارەت بە لێدوانەکەی ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆککۆماری تورکیا و کاردانەوەکانی لە نێو پارتە کوردیەکاندا قسە دەکەم لەگەڵ بەڕێز سینان چیفی تیۆرەک سەرۆکی پارتی کۆمونیستی کوردستان لە دیارەکرەوە ڕاستەوخۆ لەگەڵما ئەم کاتەت باش بەڕێز سینان لێدوانەکانی ئەردۆغان ئاماژە بۆ دەکات کە پرسی کورد لە تورکیا چارەسەرکراوە و کێشێک بەناوی کێشەی کورد نیە ئێوە پێتان وایە لە ئێستادا پرسی کورد لە تورکیا چارەسەرکراوە زۆر سوپاس هەموو تەمەشێوانەرە سلااو و ڕێز ئەم جارجارا گوهدن سەر سەرۆک ئەردۆغان هەر دایم دینە زمان جارێ دەبێت پرسکرێکا کورد چارەسەر بیە جارێ دەبێت پرسکرێکا کورتونەیە ئەگەر پرسکرێکا کورد چارەسەر بوونە وەک بگۆتانە مە بە فەرمی هەبوونا کووردا دزانناگوۆیەدا دە مەکەزاگۆنێدا قەبول کریە ئەو گاوێک بوو ئەگەر بگۆتانە مە هەبوونا زمانێ کورد قەبول کریە و دبستانێدا حەتانی زانیگەهێ بە زمانێ کورد وەک ئەمبێن پەروەردەیی مە مافێواندایە ئەو گاوێک بوو لێبەلێ 20 میلیۆن کورد هەیە دە بە فەرمی هەبوونا و قەبول نەکی تهین ببێژی بە ئەسلێ کورد وانا تورکن ئەو ژومهێلا مەسەلا کورد تەیە خوانێکی قەت تی گاوێک ناتی ئاوتن چی گاو ئاوتن وەک تەرەتە شەش پێکانین و تەرەتە شەش بە زمانی کوردی پرۆپاگاندای ئاکێپێ دەکە ئەو قەسە ئەگەر ئەو گاوێکی مقال کرد ناتن ئاوتن هون کورد بە فەرمی قەبولا هابوونامان نێ قەبول کردن لە تورکیدا دە مەسەلا کوردە تشتێک چارەسەر نەبیە ئەو یەک دو دیوی سیاسەت مەدارێ تورکیێ قادرۆیمانی سەرکێش گۆر شەرت و مەرجین سیاسەتە هندریان دەرەوە جارێ دەبێن پرسکرێکا کورد هەیە ئەنکۆ جارێ دەبێژن پرسکرێکا کورد تونەیە دوێ هێلێدا سیاسەتە تورکیێ وەک قادرۆیە تورکیێ بە ستراتەژیک مەسەلا کورد کوردستانێ نانڕن وەک گۆر ڕۆژەو گۆر تاکتیک ڕۆژێکی دەبێن هەیە ڕۆژێکی دەبێژن تونەیە بانگە مە قادرۆیە تورکیێ بانگە مە لە سیاسەتە تورکیێ و لە دەولەتی ئەوەکێ لە مەسەلا کورد پرسکرێکا کورترا هەلوەستەکە ستراتەژیک بگرن زۆر باش لە ناو خودی یاکپارتیشدا چەندین دەنگ هەیە بۆ چارەسەرکردنی پرسی کورد ئایا ئەم دەنگانە نابێت هۆکاری ئەوەی کە ئەردۆغان لە بڕیاری و هەروەها لە هەنگاوەکانی داهاتووی بۆ چارەسەری پرسی کورد و پێواژووی ئاشتی سارد بکاتەوە سپاس دەکەم نەهات تشکی دەست ببێژم برە گشتیرە پاروە بکەم وەک قادرۆی تورکیێ دسەری دەوەکەم بێن ئاکێپێ تن ئامەدێ دەوێن مەسەلا کورد هەیە مەسەلا کوردستان هەیە دچین ئەنقەرە دەوێن مەسەلا کورد تنە مەسەلا کوردستان تنە کوردستان کی ببێژە ئەو جوداخازە ئەو ڕەوشە وەک دەبێژن دە قەرەقۆڵێدا ڕاست دەبێژن دە مەحکەمێدا شارشی دەبن ئەو شارشیە سیاسەتە تورکیە ئیرۆ سیاسەتە تورکیێ و بە تایبەتی زێ وەک پارتیە سەرڤێز ئاکێپێ چارەسەریە پێڤەژۆ کە نوه دە پێشی ئەویدا تونەیە بی ئیرادا خۆ وانە نەدایە پێشە خۆ کە پێڤەژۆ کە نوه وەرە ڕۆژەڤێ لێبەلێ شەرت و مەرجێ کوردستانە باکوور و هەر چار پارچە سیاسەتە تورکیێ دەولەتە تورکیێ وەک کوت دکن مەجبور دکن کە پێڤەژۆ کە نوه بدن بەر خۆ ئەو یەک دو دیوی سیاسەتە تورکیێ و ڕەژیمە تورکیێ دزانە کە پسکرێکا کورد ئیرۆ گشتیە مەرحەلا کوردستانێ دونی ڕەژیمە تورکیێ حکومەتە تورکیێ بە پسکرێکا کورد و ڕووبڕوو بوو ئیرۆ ئەو گشت مەرحەلا کوردستانێ مەسەلا کورد لە هەر چار پارچە بوو مەسەلا ئەتنەگری بوو مەسەلا کوردستان ئەو ئەردۆغان زی قادرۆی سەرکێشی تورکیێ زی هەری باش زانن کە وێ شندا وەک ڕووڕووبنە مەسەلا کوردنە مەسەلا کوردستانە ژ بۆ ناوێزی ئەم دشۆپینن کە ئەردۆغان و قادرۆیەوان ناخازن تەنێ ئاکێپە لەوێ مەسەلێدا ڕووڕوو بووە دەخازن ئیتفاقا تورکیێ بناوێ ئیتفاقا تورکیێ ئان بڕحێ سامسون وەک کۆمارە تورکیێ ئاواکردون بە وی شەکلی ئەگەر پێواژۆ جار دەوەرە پێشیەوان مەجبور بوون پێواژۆی بدن بەرخۆ بە ئیتفاقا تورکیێ ئەم بڕحێ سامسونێ وای بدن بەرخۆ دە متفاقێدا لەسەر پێواژۆە چارەسەریە نوه تشتێک تێکەلاندن لێبەلێ کی چ دکەلینێ ئەم هەری باش تا نزانن ئەم تشتێکی دەزانن تورکیە بە ئیرادا خۆ ناخازە
چاره سرکن هو بده برخو لبل شرط و مرج کردستان و روژلا تناوین ترکیه گاب و گاب کود کنه مجبور دکنه که به واجه کنه هو بدن برخو بله ام لدوانان اردوغان دوای براوچونی حلب جاردن کن لترکیه ده که تیه ده اک پارتی لگل مه پا هاو پیمانتیان پیکنه پیتانوان نیا استا اک پارتی ایویت وکو سیاست لچاره سرکردنی پرسی کرد وکو مه پا بیر بکاتاو وک سورمانجی بیمو باش فهم نکر اما مبستی من لپرسیارک او بو اک پارتی و مه پا هاو پیمانتیان لحلب جاردنکان پیک هنا بیکوا پیتانوایا کلم بریاره دا که اردوغان داویتی ایویت وکو مه پا بیر لچاره سرکردنی پرسی کرد بکاتاو باشه قنات ما وک پاشیا 23 حلب جاردن حزیران یا استانبول وک انجام سیاسی یکم ارتفاق AKP و MHP حتی نی وک ام دوتن تربه مزاره نه حتی نی حلب جاردن 23 حزیران بو د بینگه AKP دا قدره AKP و ام بین ایک دنگدار AKP همو گوشی مناقشه دکن وندکرنا مه وک هلبجارتنا 31 و هلبجارتنا 23 سدام اوی هری گرینگ وک اتفاق همه مهپه او یک دو دیوی اگر سبه دوسوه مثلا چاره سرکرنه بر روحه وک دوگوتن بر روحه اتفاق ترکیه یا بر روحه ام بین سامسونه اگر ورا پیش روشه و شاقه تن مهپه نه دولت دخوازه که همو پارتی ترکیه وک مهپ، AKP، CHP و سعادت پارتی ورن و اتفاق ترکیه شون اتفاق ترکیه به مسئله بده پیشی آخو اونا باش دزانن که دیوار چکرن مثلا چاره سر نه بو دیوار زندی به لشکری چکرن لقدر حتان کلیسی مثلا چاره سر نه ویه جبو و سدمی لما باشتر دزانن ویشن دا مثلا کردستان ارنگریه او بدخازن وک به وی مسئله به همو پارتی اتفاق قانون چکن بله امه شبکن وک ام بین سیاست کرد لباکر کردستان اگر وک دخطا ترکیه همو پارتی تنجم هفده به سیاست که نجات پرست دخوازن ل دیجی پرسکره که کرد کردیسان هلوست بگیرن گرک سیاست کرد پارتی کرد و که مگا و قاوتی به اتفاق کردیسان او اتفاق کردیسان برفره بوه اوازی بیوه ده چاره سرسکرن مثلا کرد کردیسان ده ام وک اتفاق کردیسان محاطبن تنه لسر ارجالان وک ام بین مذاکره به مشاندن قانت امه او کیماسیه ویشن در گرک اتفاق کردیستان در که هولی او به مسئله بده پیش خو زور باشه او که پارتا کردیکانی باکوری کردستان لبرانبر ام لدوانانی سر و کماری ترکیه دا چه هنگاویگ ده گرن بر و داوای چیتر لحکومتی ترکیه ده کن جارد باش فهم نکر حلوستی ایوا برانبر با گوتکانی اردوغان چی ده بی و هنگاوی ده هاتوی ایوا چی ده بی ام هانی ببیشن قناتی ما اوکی در پیواجوا چارستری ده ده هزار و ام بین سیزده ده چی هاتو روژه وی ده ده هزار و نوزده یا ده هزار و بیسته ده اونان ری نی روژه وی وک ماسه چارستری ده هزار و سیزده ده هاتو آوا کرن که حکمتی ده وی دلخواست بوی شاقی ده هندرا وی پیواجوا ده لسر ماسه چه بو ده هزار و بیسته اونان نی ماسه ام گیش کی دزانن که د بنو وی پری د گلاقاف در باز بو لورجال تا ناوین د کوردستان باشور د کتیه مرحله سرخبونه یا روژوا کتیه مرحله ام بین وک فدراسیون یا باشور خا اثبات کړ که چه خاص زور دسیل سر وی پیکات چه خاص ام بین د هلب جاتنا 21 ادار دا وک به دولت او پارتی و کتن پشبرکه جارد زیګل کړد لبا کورزی هبونه خو اثبات کړ او اثبات کرد که در سیاست ترکیه در خط روژاوا استانبول حتی آنتالیا سیاست کرد وقت در دکلمه ده در هفسنگیه ده جبو و سدمه قنات ما اوه که حکمت ترکیه اتفاق وقت امیم جمهور گل اتفاق ترکیه شارشی بیه مثلا کرد پسکره که کردستان بده برخو پروبلمه نه ده برخو پروبلمه دخوازه بگیره نکنه بگیره دخوازه برده نخوازه برده
وك دوالية ده دين قبضة بنفس ما مايا جوية سدامة اندبيجن ده بيواجوه ده دولة تركيا حكومة AKP وكان بين سرو كومار اردوغان پیوژوی نخوازنه لبله شرط و مرج وانا مجبور دکنه که پیوژوی بدن برخو ام دزانن که به اشکره دوین پیوژو تنه اما دد بنده مثلا پیوژوی دکلینه ام دزانن که به فرمی دوین روژوه و تکلی متن امی وانا هولی راکن اما وقت دد بنده ام دزانن که در خط روژوه و دستگده گیوا به تکل دارن خانه تمه وکه ترکیه به شرط و مرچ هندور و ایدار و مجبور ای پیواجه و کنوه بده برخو ای مجبور بوه گر سیاست کرد سیاست کردستانی لگوروه خو آمده بکن بله زور سپاس برای سینان چیفتیورک سروکی پارتی کمونیستی کردستان لدیار بکره و راستو خوال لگالم بای گلک سپاس